لەسەر تەوەرێکی تەندروستیە باس لە بەرزی پەستانی خوێن و جۆرەکانی ڤیتامین و ئەم شتانە ئەکەین. وە خۆراک تا چەند دەورە بێنە؟ بابەتێک هەیە کە من حەزەکەم دکتۆرەکەمان بێت لەگەڵ ئەویشا گفتوگۆیە بکەین بە لێ بچین لای بابەتەکەمان بەس با بچین لای تەوەرەکەمان ئەویش چارەسەری بەرزی پەستانی خوێن و جۆرەکانی ڤیتامینە کە ئەمڕۆ دکتۆر پشتیوان حسێن پسپۆری نەخۆشیەکانی دڵ و قەستەرەی هەناوی کە لامان میوانە دکتۆر گیان فەرموو. بەخێر بێی دکتۆر بەیانی باش. بەیانی باش. بەیانی باش. سۆری دکتۆر. سەرکەوتوو. باشی بەڕێزت خۆشحاڵ بووین. سوپاس. فەرموو. فەرموو. ئا لێرە هەر دابنیشی زۆر بەرامبەرمان سوپاس. دابنیشە دکتۆر گیان. بەینتان بەخێر باش. بێی دکتۆر بەیانی باش. بەیانی ئێوە و بینەرانی کوردسات باش. زۆر سپاست سپاس. دەکەین. تۆزێک بەخێر بێی. گفتوگۆمان کرد لەسەر ئەوەی کە بەڵێ. ئێوەی پزیشک تۆزێک هەنگاوەکانتان چڕترە وەک لە کەسی ئاسایی بۆی کە بگەنەوەی ئەو ئامانجەی هەتانە بەڵێ. بەدەستی بێن وەکو ئەوەی کە ئێستا پسپۆڕێکن و ئیتر ئێوە بتوان لە بوارەکەی خۆتانە کار بکەن. بەڵێ. با بەر لەوەی وەڵای بچین لای ژیان بریتیە تەوەرەکەمان لە حەز هەوڵدان. دەکەین تۆز زۆر سپاس. تۆز گفتوگۆیەکمان لەگەڵا بکەی چەند گرنگە مرۆڤ نەوەستێت لە ئەو ڕێگریانەی کە لە ژیانیا ئەیەتە بەردەمی یانی لەوانەیە ئێستا تۆ لە مەرحەلەکانی خوێندنا بۆیەوە تۆزێ قورس بووە بەڵام بەڵێ. هەنگاوی باشتر بنێی هەر ئەو ئامانجە بەدیەنی کە خۆت ئەتەوێ. وەڵاهی خۆی پێش هەموو شتێک گرنگترین شت لە ژیانا بە تایبەتی دوای ئەوەی کە تەمەن دەچێتە 20 و 25 و بەرەو گەنجی و بەڵێ. بە دانانی ئامانجێکە باشە. بۆچی ئامانجێکە ڕۆی بە تایبەتی لە خوێندنە و خوێندنی پزیشکیش یەکێکە لە ئامانجە قورسەکان و پڕ ئەرکەکان و بریتیە لە نەوەستان ئەبێ بەردەوام نەوەستی هەتا دوای ئەوەش کە تەواوەکەی تەواوی ئەکەیت هەر ئەبێت بەردەوام بی لە خۆ نوێکردنەوە پڕ زانیاری کردن بەردەوام بی و تەبعەن هیچ شتێک بەبێ قورسی نییە لە ژیانە هەموو شتێک قورسی خۆی هەیە بە تایبەتی خوێندنی پزیشکی یەکێکە لە خوێندنە پڕ قورسەکان و شەونخونی و بەردەوامی و ئیتر گرنگ نیە ڕێگاکە هەرچۆن بێت گرنگ ئەوەیە بەردەوام بی تاوەکو گەیتە لوتکە. جا ئێوە هیلاکی زۆرە بەتەئکید. دەرسەکانتان سترێستان زۆرە بۆ سترێس و تاقیکردنەوەکان ئەوە ئەوە ئیتر خۆی ئەمانە هەمووی وردە بەرزی وردە ژیان پەستانی فێرتەکا کە خوێنەکەش دکتۆر سترێسەکان چۆن کارەکاتە سەری هەڵەمژیت وایە یاڕەبی بەتەئکید. تەندروست بن جا ئێستا دەستان خۆش لەسەر بێت. ئەو بەرزی پەستانی خوێنە کە سترێسیش یەکێک لە هۆکارەکانیەتی بەتەئکید دکتۆر با بەدڵنیایەوە. بێین باسی لێ بکەین دکتۆر بەرزی پەستانی خوێن بۆ لە کەسەکانا ڕوو ئەدات؟ ئێمە جاران ئایان بۆ نمونە تەمەنی ئیتر بەرەو هەڵکشانە بۆیە ڕووئەیا بەڵام ئێستا لە گەنجیشا بە ئەیبینێ. دڵنیاییەوە خۆی بەپێی قەرەباڵغ بوونی ڕۆژگار و ژیان سترێسی زۆرتر ئەبێ و ئیش کرد ئێستا لە ئێستایا زۆربەی ئیشەکان ئیشێکی ئیشێکن پڕن لە سترێس پڕن لە جەنجاڵی و لەم ساڵانەی ئەخیریشا ئێستە ئێمە ڕۆژانە لە گەنجە لە 20 25 سی ساڵی ئەوە لەو کەسانی کە ئیشەکانیان ئیشێکی سترێساویە دایمەن بیر لە ئیشەکەنەوە شەونخۆنی ئەکەن هۆرمۆنی ئەدریناڵینیان بەرزە یانی شەو نەخەوتن درەنگ خەوتن بەڵێ ئەمانەش تاسیری هەیە. ئەوانەی کە ئیشەکانیان لە شەوانایە ئەوانەی کە ئیشەکانیان ئیشێکی قورسە دایمەن ئەبێ تەرکیزیان زۆر بێ ئەمانە ئیشێکی پڕ سترێسن و هۆرمۆن دایمەن هۆرمۆنی ئەدیناڵین و نۆرئەدیناڵینی پێ دەڵێین ئێمە بەرزە ئەبێتە هۆی کرژبوونی مولولە ماسوڵکەی بچووکی مولولەکانی خوێن و دەبێتە هۆی خێرا لێدانی دڵ و دەبێتە هۆی زیادبوونی سترێس لەسەر ماسولکەکانی دڵ و لە ئەنجامیشا ئەگەر ئەم سترێسە بۆ ماوەیەکی زۆر بەردەوام بێ ئەبێتە هۆی بەرزبوونەوەی پەستانی خوێن و ئێستا ئێمە ڕۆژانە تەعامول لەگەڵ ئەو کەسانە ئەکەین بەڕاستی بۆیە تەمەن ئێستا هیچ بابەتێک نەماوە لە مەسەلەی نەخۆشیەکانی زەخت و پەستانی خوێن و نەخۆشەکانی دڵە. باشە دکتۆر زۆر کات ئێمە ئەمانوت کە ئیتر کەسێک ئەچێتە 50 ساڵ یان خۆ تەمەنی سەرەکەوێت کۆمەڵێک لەو گرفتانەی بۆ دروست ئەبێت ئێستا دوو نەخۆشی زۆر زۆر سەرەکی هەیە کە ئەویش شەکرە و پێڵین زەخت بەرزی پەستانی خوێن و ئەم بابەتانە شێوازی ژیانمانە، خواردنمانە یاخود لایەنی دەروونیمانە کە زۆر گاریکەری هەیە لەسەر ئەم بابەتە؟ بەڵێ خۆی هەموو جانبەکان و هەموو لایەنەکان دەورە بینێن پێش هەموو شتێ بۆماوە یەکێکە لە هۆکارەکان ئەوانەی بۆ ماوەیان ینی لە خێزانەکانیانە بۆ ماوەی ئەو نەخۆشی شەکر و زەختەن باوکیان دایکیان و باپیرەیان بەشی دووەمی کە ئەگەڕێتەوە بۆ environmental واتە سروشت واتە تۆ لە چی بیئەیەکا ئەژیت ئیشەکەت چییە؟ خواردنەکە چییە، تەندروست ئەژیت، چۆن ئەژیت، چی ئەخۆی ڕۆژانە، هەموو جان لایەنەکان دەور ئەبینن. مەسەلەن یەکێک ئیشەکەی بەس دانیشتنە لە بەیانیوە تا ئێوارە لەسەر کۆمپیوتەرێک و نان ئەخوا بەیانی نیوەڕۆ بە خێرایی نان ئەخوات و ئەچێتەوە سەر ئیشەکەی. ئەمە زۆر زۆر معارزە بۆی تووشی ئەو نەخۆشی شەکر و زەختە بێ وەکو ئەوەی یەکێک کە ئیشەکەی بەردەوام لە جوڵەیە. واتە کەم جوڵەیی. کەم جوڵەیی یەکێکە لە هۆکارەکان. خواردن، جۆری خواردن، فریای خواردنێکی سەحی و تەندروست ناکەوێ، بە خێرایی هەوڵەدا خواردنێکی خێرا بخوا کە دوایی لەسەر خواردنەکان ئەگەر دەرفەت هەبێ سەیرەکەیت ئەو کەسە زووتر تووشی معارزە بۆی تووشی شەکرە و بەرزە پەستانی خوێن بێت لەوەکو یەکێکی ئاسایی. باری دەروونی دڵەڕاوکێ و باری دەروونی لە هەموو جانیبەکان موهیمترە. باری دەروونی ئەگەر کەسێک وەکو باسمان کرد دایمەن ئەگەر لە دڵەڕاوکێیا بێ، لە سترێسا بێ، هەیە لە خەفەتایە، هەیە لە کەئابەیایە، هەیە دایمەن مەوزوعێکی هەیە بۆی حل نابێ، کە کاریگەری کردووە لەسەر لایەنی دەروونی، لە دڵەڕاوکێکی زۆرایە، ئەمەش یەکێکە لەوەی کە لە دواییا ببێتە هۆی بەرزبوونەوەی پەستانی خوێن و ببێتە هۆی بەرزبوونەوەی ڕێژەی شەکری خوێن. هەموو لایەنەکان دەورە بینن. جا دکتۆر کاتێک باسی نەخۆشیەکان ئەکرێ هەندێک لە نەخۆشیەکان بە نەخۆشی بێدەنگ ناو ئەبرێت واتە کەسەکە تووشی ئەبێ هەندێک جار بەداخەوە گاتە قۆناغێکی سەروو ئینجا کەسەکە پێی ئەزانێ بەرزی پەستانی خوێنیش یەکێک لەوانەیە جا بەڕێزت پێمان بڵێ ئایا ناکرێت هەندێک وردە نیشانە هەبێ لە کەسەکە درکی پێ بکا یان بۆ نموونە هەر بە قسەکەی بەڕێزت ئەگەر گەنجێک لانێ خوا نەخواستە تووشی بێت بەڵام خۆی نەیزانیبێ بۆ نموونە پێویستە کا ئێمە ئەم زەختەکە بگرین ساڵانە مانگانە چۆنا چۆن پێی بزانێت کەسێک؟ بەڵێ دەست خستە سەر بابەتێکی زۆر گرنگ خۆی ئێمە چی شەکرە بێت و چی بەرزە پەستانی خوێن بێ بێ نیشانەن لە سەرەتایە واتە کەسەکە نیشانێکی دیاریکراوی نییە بە تایبەتی بەرزبوونەوەی پەستانی خوێن نیشانێکی دیاریکراوی نییە لە دەرەجە بیدایەتەکانە لە دەرەجە سەرەتایەکانە مەسەلەن ئێمە پەستانی خوێنی کەسێکی ئاسایی ئەڵین دوانزە سەرەوەی دوانزە بێ خوارەوەی هەشت بێ. بەڵێ. باشە بە کوردەواری خۆمان کە ڵین دوانزە لەسەر هەشت و 120 لەسەر هەشتا ئەمە بۆ کەسی یاسایی سەرکی کەسەکە بەرزە پەستانی خوێنی چووەتە پەستانی خوێنی چووەتە چواردە و بۆ پانزە سەرەوە خوارۆشی چۆتە نۆ بۆ دە زۆر هەست بەم نیشانە ناکات لە کاتێکا چێتە شانزە حەڤە لەوانەیە هەست بە سەرتون بوون دڵە دڵ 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 خێرا لێدانی دڵ هەندی نیشانەی گیان قورس بوون و دڵ تێکەڵاتن و ئەم شتانە بکات. لەبەر ئەوەی ئەم نیشانانەش نیشانەی بێدەنگن، ئەو کەسانەی کە وەکو باسمان کرد ئەگەر بۆ ماوەی لە خێزانەکانیان نەبێ، ئەگەر ئیشەکەیان ئیشێکی قەلەقی بێ، ئێمە ئامۆژگاریمان بۆیە ئەو کەسانە ناوبەناو چێکی خۆیان بکەن بەتایبەتی ئەگەر هەر نیشانەیەکیان بۆ دروست بوو کە نیشانێکی نیشانەی بێت پێڵی unusual واتە هەست بکە ئەم نیشانەی نیشان ئەم بە ئەمڕۆ هەستاوە لە خەو ئەم شتە شتێکی یانی ناتەبیعیە لە جسمیا مەسەلەن نبزی دڵیەتی سەر توند بوونە هەر شتێک لەو بابەتانە هەبوو پێویستەکە ئەو کەسە پشکنینی خێرایی دڵ و پەستانی خوێن و شەکرەش بکات شەکرە بە تایبەتی ئەگەر کەسێک لە خێزانەکە هەبێت و بچێتە سەر و 25 بۆ 30 ساڵ پێویستەکات جارێک شەکری خۆی بگرێ ئەگەر هیچ نەبوو ئەو کاتە توانێت لە 40 ساڵێ دەست بکا بە پشکنین. باشە دکتۆر با باسی ئەوە بکەین بەرزبوونەوەی پەستانی خوێن و و نزمبوونەوەی پەستانی خوێن هەردووکیان کۆمەڵێ لێکەوتەی زۆر خراپیان هەیە لەسەر جەستەی ئێمە بە تایبەتی ئەگەر بەرز بێتەوە بۆ نمونە نەخۆشیەکانی دڵ دەرەکەوێت لەمانە ئەمەی کە زۆر جار خۆمان هەستی پێکەین نۆرە دڵێ یاخود دڵ کوتاننێکی زۆر تیامانا دروست ئەبێت یاخود سەکتەی مێشک ئەمانە کۆمەڵێک بابەتن ئەی نزم بوونەوەی پەستانی خوێن ئەمیش کۆمەڵێک بابەتی تر بەدوای خۆیا هێنێت بۆ نمونە سەر گێژ خواردن لەوانەیە زۆرمان سەرمان گێژ بخواڵین یەکسەر با بڕۆین گوێی ناوەڕاستمانە نا ئەبێ پشکنین کەین بۆی ئەوەمان هەبێ یاخود دڵ تێکەڵاتن ئەمانە کۆمەڵە نیشانن بۆ پەست نزم بوونەوەی پەستانی خوێن لەگەڵ کۆمەڵێ نیشانەی تریش هەیە چۆن بتوانین ئەمانە جیا بکەینەوە و چۆن بتوانین لە پشکنینە ئەمانە ئێوەی بەڕێز بۆ ئێمەی بخەنە ڕوو؟ بەڵێ پێش هەموو شتێک ئەبێ ئەو کەسە بتوانێت وەسفێکی حاڵەتەکەی خۆی بکات مەسەلەن ئێمە نەخۆشمان هەیە دانیشتووە هیچ نیشانەیەکی نییە. یان کەندێک سەرگێژ خواردنی بەسیتی هەیە دڵ تێکەڵاتن کە هەڵەسێتە سەر پێی زیاترە بێت ئەو کاتە ئەو ئەو وەسفکردنی ئەو حاڵەتە بۆ ئێمە گرنگە و پێویستە کەسەکە ئاگادار بێت لەوەی کە نیشانەکانی بە وردی بۆ پزیشک بخاتە ڕوو و لە کاتی دیاریکراوە سەردانی پزیشک بکات بە تایبەت ئەگەر کەسێک مەسەلەن ڕۆژانە بۆ ماوەی سەعاتێ دوو سەعات لەسەر کۆمپیوتەرەکەی یان لە شوێنی ئیشەکەیا دانیشێت و لە پڕێکا هەڵەسێ بەر چاوی تاریکە بێت و سەری گێژ ئەخوات و دڵی تێکەڵێت ئەبێ پشکنینی خوێنی پشکنینی پەستانی خوێنی بۆ بکەین بۆچی چونکە ئێمە یەکێک لە نیشانەکانی نزمبوونەوەی پەستانی خوێن لە دانیشتنا شتەکە ڕوونایە لە هەستانا ڕۆیا و لە ڕۆشتنا و لە جوڵەیە لەبەر مەسەلەی کێشکردنی هێزی کێشکردنی زەوی لەوەشا دەور ئەبینێ لەو کاتەیا زیاتر کەسەکە پەستانی خوێنی دابەزێ و دڵەکوتەیەکی زۆتری بۆ دروست ئەبێ و دڵ تێکەڵاتنی دروست ئەبێ و دوور نییە بگاتە بورانەوەش بۆیە ئەمانە ئەو نیشانانەن کە لە نزمبوونەوەی پەستانی خوێنا دروست ئەبێ و پێویستە هاوڵاتیانی خۆشەویست ئاگایان لەو نیشانانە بێت وەکو چۆن بەرزبوونەوەی پەستانی خوێن ئەبێتە هۆی دڵە دڵ توند بوو دڵ خێرا لێیان و سەر توند بوون و سنگ توند بوون هەندێک جار بەتایبەتی ئەگەر کاریگەری لەسەر دڵ کردبێت. باشە دکتۆر ئێستا ئەم ئامێری پشکنینی بەرزی پەستانی خوێن لە زۆرێک لە ماڵەکانا هەیە بە تایبەت ئەگەر کەسەکان تووشی بن وەکو ژمارەکان بە قسەکەی جەنابت دوانزە لەسەر هەشتەکە زۆربەمان ئەزانین بەڵام وەکو خوێندنەوە گشتیەکە ئەوێ بۆ ئەم ژمارانە چۆن بێت هەندێک جار جیاوازی ژمارەکە یەکجار زۆرە بۆ نمونە ئەڵێ دوانزەکەم سەرکەوتووە بەڵام هەشتەکە وەکو خۆیەتی یان مەسەن دابەزیوە واتە ئەو مەودای لە نێوان ئەم دوو ژمارە هەیە زۆر بووە ئەمە چۆناو چۆنە؟ بەڵێ خۆی خۆشبەختانە ئێستا ئەم ئامێری وەکو باست کرد جەنابت پشکنینی پەستانی خوێن کە ئامێری ئەلیکترۆنیە خۆی ئەیخوێنێتەوە هەر جیازەکە لە قۆڵی ئەبەستێ کەسەکە چەند ڕێنماییکی ورد هەیە گەر کات هەبێت کەسەکە ئەبێ کەسێکی ئارام بێ ئەبێت دانیشتبێ بۆ ماوەی پێنج خولەک و ئەبێت هیچ جلێکی توند لەبەریا نەبێ و ئەبێت جگەرەی نەکێشابێ ئەگەر کەسێکی جگەرەکێش بێ بۆ نیو سەعات ئەبێ خواردنەوەی کحولی بەلایەنی کەمەوە شەوێک ئەو ئەو کاتە نەخواردبێتەوە یان نیو سەعات یان چەند سەعاتێک بەسەریا تێپەڕی بێ قسەکردن ئەمانە هەمووی بینەران ئاگایان لێ بێ و هاوڵاتیانی خۆشەویست کە ئەم شتانە نەکەن لە کاتێکا کە پەستانی خوێن ئەگرن ئینجا بە لە هەردوو قۆڵ لە دوو کاتی جیاوازە کە دەقەیەکی بین بێت هەردوو لاکەی بپشکنن و ڕێژەکە وەکو وتم ئەگەر دوانزە لەسەر هەشت بێ تەبیعیە یانی ئاساییە جاری وا هەیە خۆی ئەم جیهازە ئەلیکترۆنیانە کاک سەرکۆ هەر وایە یانی هینێکی هەیە دەرەجەیەک دەرەجە و نیوێک زیاتر ئەخوێنێتەوە بۆیە پێویست نابێت لە ڕاوکیا ناکات مەسەن سەرو سیانزە ئەخوێنێتەوە چواردە ئەخوێنێتەوە هەندێک جار خوارەوە هەشتە نۆیە کە ئەمە شتێکی ئاساییە ئەگونجێ ڕووبا هەر لە چەند دەقەیەکا بۆ چەند دەقەیەکی تر ئاسایە بەڵام ئەگەر خوێندنەوەکە ینی بە شێوازێکی تر بوو مەسەلەن ئەچێتە شانزە حەڤە ئەخوێنێتەوە یان پانزە ئەخوێنێتەوە خوارەوە پێنج ئەخوێنێتەوە ئەمە پێویستە کا سەردانی پزیشک بکات بەڵام لە بەینی مەسەلەن هەتا چواردە بۆ هەشتیش ئێمە ڕێنمایان ئەکەین کە خوێندنەوەکە خوێندنەوەیەکی دکتۆر ئاساییە پێت و باشە ئەگونجێ ئەمە ڕووبات. بەردەوام لە ماڵا هەیە و خەڵک بەردەوام بەکاری ئەهێنێت ئێستا ئاسانکاری کراوە وەکو سەعاتێک کەیتە دەستێ وەکو ژنێکێک کەیتە بەڵێ قۆڵێ لەوانەیە ئێوەی ئێمە پزیشک بەڵێ. بۆ کەسێکی بەساڵاچوو بەس لەبەروی ئاگامان لە بەرزی و نزمیەکەی بێ ئەڵێ زۆر بەڵێ. جار ناگاتە لای پزیشک ئەتوانی بۆی بپێوی بەڵام بەڵێ. ئێستا کەسە ئاسایەکان ئەڵێ تخوا با ئەچێ بۆ میوانیا با زەختێکە بگرم بە جیهازەکە دەورە ئەبینم ئەیگرن بەڵێ. وەکو زەختەکە. لایەنی تەندروستی وەکو لایەنی دەروونی ئەمە کارێکی باشە؟ ئێمە ڕێنمایی هەموو کەسێ ناکەین کە هەر بگاتە شوێنێکی جیهاز زەختی لێ بوو یەکسەر زەخت بکرێ ئەمەش خۆی بۆ خۆی دڵەڕاوکێ دروستەکە ئێمە چەند جیهازی ترمان هەیە مەسەلەن و کەسە ئەگەر یەک جاری پێویست و یەک جار پەستانی خۆی خوێنی خۆی بپێوێ مەسەلەن ئەبینێ پ لەسەر هەشتا باشترە سەردانی پزیشک بکات ئێمە جیهازێکمان هەیە ئەین بە نەخۆشەکە بە چوار سەعات بە قۆڵی نەخۆشەکەوەی بێ لە ماڵەوە ئەو کاتە ئێمە تێکڕایەکمان بۆ دەرەچێ و ئەتوانین دەستنیشانی بکەین کە تۆ هەڵگری بەرزە پەستانی خوێنی یان نا بۆیە باشە. پێویست ناکا بگاتە هەر شوێنێک واتەی بە زەختێکم بگرە چونکە ئەوە دوایی ئێمە خوێندنەوەکانمان بۆی نەسەیر کەین زۆربەی زۆری بەس دەرچووە لە دڵەڕاوکێی خۆیا تووشی ئەو حاڵەتە بووە. باش کۆمەڵێ نیشانەی کە هەیە حەزم کرد دکتۆر بۆمان ڕوون کاتەوە لەوانەیە ئێمە بۆ کۆمەڵێ نەخۆشی کە بڕۆین چونکە لەسەر ئەم بابەتە تۆزێ حەزم کرد لەسەر نزمی پەستانی خوێن بەڵێ. هەندێک کەس هەیە ناڕێکی لە بینینیان هەیە یانی بۆ نمونە بەرچاوی لێڵ ئەبێ بەرچاوی تەنگ ئەبێ یاخود زۆر کەسمان هەیە دەم وشک بوونەوە تینوێتیەکی ئەها پێی ئەڵێن تونێتیەکی ئەمە ئاسایی نیە ئەمانەی کە ئاوا ڕووبەڕوویان ئەبێتەوە ئەمە چ پەیوەندیەکی هەیە بە نزمی پەستانی خوێن و یاخود بە بەو گرفتەوە؟ خۆی ئێمە ئەبێ بگەڕێینەوە بۆ سوڕی خوێن، سوڕی خوێن لەگەڵ پەستانی خوێنا پەیوەندیکی ڕاستەوخۆیان هەیە. خوێن لە دڵمانەوە چێ بۆ پەلەکان و بۆ بەشەکانی لەش و ئەشگەڕێتەوە. هەر تێکچوونێک لەم سوڕەیا ڕووبا تەئسیری ڕاستەوخۆی لەسەر پەستانی خوێن ئەبێت. بۆیە ئەو کەسانەی کە جەنابو باست کرد تووشی بینین تێکچوون لە هەستانا بینینیان چەند سانیەیەکی کەم ڕەش ئەبێت، لێڵ ئەبێت، و دوایەوە ڕوون ئەبێتەوە تووشی بێهێزییەک ئەبێت، تووشی خاوبوونەوەیەک ئەبێت لە جسمیانە، ئەمانە ڕاستەوخۆ پەیوەندی بە گەڕانەوەی سوڕی خوێنەوەیە، واتە سوڕی خوێنە ناچالاکە و شەرت نییە ئەمە نەخۆشی بێ کاک سەرکۆ، هەندێک جار ئێمە بونیەی جسمی کەسەکە واتە کرژبوونی ماسوڵکەی خوێنی کەسەکە بەو شێوازەی خاوە بەڵام هەر ئەبێ لە ژێر ڕێنمایی پزیشکا بێت و و ئەو ڕێنمایە پێویستیانەی بینێ کە کەسەکە ئەبێ ئاو خواردنەوەی زۆری هەبێت دایمەن لەشی تێر بێ و تووشی کەم ئاوی نەبێت جسمی و دایمەن ئاگەی لەوە بێ هەستێ هەندێ نەخۆشمان هەیە ئێمە گۆرەوی طبی بۆ دانێن ڕۆژانە بۆ سەر ئیش و کاروان بۆچی بۆی بۆ سوڕی خوێنی چالاک بکات و تووشی ئەو نیشانانە نەبێت. زۆر باش دکتۆر با بێینە سەر دوژمنەکانی پەستانی خوێن ئەوەی کە یەکێکیان باست کرد کەم جوڵەیی و بێ جوڵەییە بەشێکیشی خواردنەکانە لە ناویشا هەر ئەو خوێیە زۆر تیشک ئەخرێتە سەری جا بەڕێزت پێمان بڵێ. خۆی ئەگەر بێینە سەر ئەوەی ئێمە دەستنیشانی کەسێکمان کردبێت کە پەستانی خوێن بێت ڕاستەوخۆ دوای دەستنیشانکردنەکە ڕێنمایی ئەینێ چونکە ئێمە دوو ڕێگامان هەیە بۆ چارەسەرکردنی یەکێکیان پێڵێن non pharmacological واتە چارەسەری بێ دەرمانی. هەرچەند دکتۆر مەرج نیە توشیش بیت زۆر جار بۆ پاراستنەکەش ئەکرێ بۆ ڕێنمایەکان. پاراستنە ئێمە هەتاوەکو دەرەجەی یەکەمی زەختیش زۆر جار لە بە تایبەتی لە گەنجا چارەسەر نایین بەس ڕێنمایی ئەیین. جوڵە، کەم جوڵەیی یەکێک لە چارە ئەگەر بێینە سەر ئەوەی کە چی بکا کەسەکە یەکەم شت پێ ئەڵێین بجوڵێ. واتە ئەبێت بەلایەن کاتێکی دیاریکراوی هەینە لە ڕووی پزیشکیەوە ڕێنماییەکی دیاریکراوی جیهانی هەیە ئەبێ 150 دەقە لە هەفتەیەکا بجوڵێ ئەم کەسە ڕیاضەی بکات ڕێکردنە ڕێکردنی خێرایە پاسکیلە هەر جوڵێک بێت دانس بێ کورە هەر شتێک کە خۆی حەزی لێ بکات شەرت نییە بەس ڕیاضە بکات و بچێتە قاعەیەک و ڕابکات بۆیە جوڵە یەکێکە لە هەرە ڕێگا سەرەکیەکان بۆ چارەسەرکردنی بەرزبوونەوەی ئەو دەرەجە دوو دەرەجەیی کە سەرەتایی پەستانی خوێن. ئەمە یەکێک لە ڕێگاکان و ڕێگای دووەم پێ ئەڵێن هەر زۆر ئینجا ڕێگەی دووەم پێ ئەڵێن خواردن. پێم وابێ ناکاتە 20 دقە لە ڕۆژ پیادەڕەوی وایە ئەگەر ئەوە بێ؟ بە دڵنیاییەوە ئەبێ 150 دەقە لە هەفتەیەکا بێ کە ئێمە دابەشەکەین بۆ پێنج ڕۆژ هەر ڕۆژەی 40 دەقە ئەکات. ئەمە ئەگەر بۆ بە شێوازێکی ڕوون بۆ ڕوون بێ بۆ بینەران ئەبێ 40 دەقە لە ڕۆژێکا ڕاکردن ڕێکردنی خێرا پاسکیل ئیتر هەیە هەمووی بکەن یان دانسەکە. گرنگ ئەوەیە ترپەی دڵیان خێرا بێ. موهیم ئەوەی ئەم شتانە بکەن ترپەی دڵ خۆی ڕایە لەگەڵ یانی لەگەڵ جسمی کەسەکە و ئەمە کارەکاتە سەر ئەوەی کە کرژبوونی ماسولکەکانی مولولەکانی خوێن کەم بێتەوە و دەروونی کەسەکەش ئارام بێتەوە ئەوەش یەکێکە لەو هۆکارانە تەبعەن ڕێگای تر هەیە ئەگەر کاتە بێ بچینە سەری. خۆراک ئێمە چەند ڕێنماییەکمان هەیە بۆ خۆراک خۆراک یانی ڕێنمایی جیهانین یانی ئەوە نییە بڵێی هەر کەسێک دانیشتبێت و بڵێ با من ئەمە بخۆم لە ماڵەوە زەختەکەم دابەزێ با بچم پەلاماری ئەو خواردنە بەم وەڵا لیمۆیەکی ترشە خۆم وەڵا ئەو شتە ئەخۆم ئەمە شتێکی تەندروست نییە بۆیە ئێمە ڕێنماییەکی خۆراکیین بە کەسەکە ئەو کەسانەی کە دەرەجەیە دوو دەرەجە بەرزەپەستانی خوێنانی و ئەوانەشی کە کە بەرزەپەستانی خوێنانی و لەسەر دەرمانن ڕێنمایەکان بریتین لە خواردنی ڕۆژهەڵاتی خواردنی ڕجیمی ڕۆژهەڵاتی کە ئێمە ئێستا بۆ نەخۆشە ئازیزەکانمان ینی پیادەیەکەین و پەیڕەویەکەین ئەویش بریتە لە خواردنی سەوزەواتەکان نزیکبوونەوە لە سەوزە و دوورکەوتنەوە لە گۆشت و خوێ. گۆشتیش؟ گۆشتی سوور و خوێ. بەلایەنی کەمەوە کەسەکە لە ڕۆژێکا ئەگەر باسی خواردن بکەین ئەبێ هەموو ژەمێک زەڵاتە و میوە و سەوزەی هەبێت. واتە لە ڕۆژێکا ئەگەر کەسەکە توانی دوو ژەم بەلایەنی کەمەوە یان سێ ژەمی هەبێ ئەمە زۆر باشە بێ. لە هەفتەیەکا لە ڕۆژێکا بەلایەنی کەمەوە یەکێ لە ژەمەکانی هێلکە یان شیر یان مریشک گۆشتی سپی دوورکەوتنەوە لە گۆشتی سوور لە هەفتەیەکا ئەتوانێ یەک جار گۆشتی سوور بخوات ئەگەر کەسەکە کەسێ خەڵکەیە بەبێ گۆشت ناژی. خواردنی دکتۆر یانی تەرک کردنی هەندێک لە خواردنەکان ئاساییە یاخود ئەبێ هەر بە ڕێژەیەک وەریگری یانی زۆر کەسمان هەیە هەر خوێ ناخوا ئێسا خوێ بە نمەکیش نمەکە کەڵی لە چێشتیان لە شلەیا هەیە ئاوا وەریەگرێ بەڵام خوێ پێویستە بۆ جەستەمان ئەگەر کەسێکیش زەختیە بێ یاخود گۆشت پێویستە بۆ جەستەمان ئەگەر کەسەکەی تر هەر لێی ترسابێ و لێی دوورکەوێتەوە؟ بە دڵنیایەوە هەموو شتێ ڕێژەی دە بۆ دانین هیچ شتێ لە نەخۆش تەرک ناکەین ئێمە مەسەلەن خوێ پێی ئەڵێین ئەگەر شەو ڕۆژەکە حسێبی کەی با لە خواردنەکانتا کەوچکە چایەک خوێی تیا بێ باشە ناڵێین بێ خوێ چونکە ئینسان بێ خوێ ناژی بە هەمان لە هەمان کاتا ئەڵێین لە هەفتەیەکا جارێک بتوانن بۆ گۆشتی سوور بخۆ بە ڕێژەیەک 150 بۆ 200 گرام بێ ئەمە عتیادیە و ئاساییە بێ بۆ کەسەکە هیچ خواردنێ لە کەسەکە تر ناکەین بەڵام ئەڵێین لەم خواردنانە نزیک بەرەوە لەم خواردنانە دوورکەوەرەوە زۆرتر. باشە دکتۆر بابەتێکی کەیە من حەزەکەم هەر لە خوشکەکەی خۆمەوە دەست پێ بکەم کە ماوەیەکی زۆر هەر وەکو خێزان بۆی بۆم و خێزانەکانیش تۆزێ بەرچاوڕوونی بێ یانی کۆمەڵی نیشانەی تیا دەرکەوت هەستمان کرد ئیتر ئەمە گرفتێکی گەورەی هەبێ بەس دوای دەرکەوت لە کەم خوێنی و لە لەو شێوازانەیا دەرکەوت نیشانەکانی قاچێکی زۆر زۆری ئاوسا ڕەنگی تەواو شێواو ڕەنگێکی ئاڵی خۆمان بە کوردی ئەڵێن ڕەنگی مردووی لێ نیشتووە ڕەنگی زەردە بێ زەرد هەڵگەڕاوە یانی هەست تێکرد بێ هێزییە کە دەستایە ئەوت هەر هێزی تیا نییە بە دەستەوە شلە بوو دوای کە هاتین سێرمان کرد کاریگەری کۆمەڵێک لە کەمی ڤیتامینەکانە بی توێڵف بی دوانزە کە کاریگەری هەبوو لەوەی کەمی ئاسن و کەمی خوێنی هەبوو ئەمانە تا چەند کاریگەری هەیە لە بەرزی و نزمی پەستانی خوێنە بۆی کە لای بینەرەکانیشمان گەر کەسیان گوت بە کەسێک لە خێزانەکەیانە بزانن ئەم شێوازە چۆن مامەڵەی لەگەڵا ئەکەن. بەڵێ خۆی ڤیتامینەکان بە شێوەیەکی بەرچاو زەرورن ڕۆژانە کەسێک بیخوات و بەردەوام لە جسمی ئەو ڤیتامینانە هەبێت چونکە جسم خۆی ڤیتامین دروست ناکا بێ بیخوات ئێمە چەند ڤیتامینێکمان هەیە کە زۆر زۆر زەرورن یەکێ لەوانە ڤیتامین بی دوانزەیە هەیە چەند ینی کەسێکی خۆشەویستن ئەڵێن ڤیگان یان ڤیجیتاریانن بە هیچ شێوەیە ناچنە دەوری هەر جۆرێک لە گۆشتی سوور و ئەو بەرهەمە animal ەکانە واتە حەیوانیەکانە ئەمانە تەبعەن کاریگەری ڕاستەوخۆیان ئەبێت لەسەر ئیشکردنی دەمارەکان، لەسەر ئیشکردنی ماسوڵکەکان، لەسەر ئیشکردنی مولولەکانی خوێن و دواجار تێکچوونی پەستانی خوێن و تێکچوونی ئیشی دەمارەکان، یەکێک لەوانە ڤیتامین بی دوانزەیە کە ئێمە لە گۆشتی سوور و خواردنە حەیوانیەکانا دەستمان ئەکەوێت. باشە. یەکێک لەوانە ڤیتامین دیە کە لە خواردنی شیر و شیرەمەنیەکان و پەنیر و و بەرکەوتنی خۆرەوە دەستمان ئەکەوێت. ڕاستەوخۆ خۆر لە پێستمانەیە و چەوری ئەگۆڕێ بۆ ڤیتامین دی و خواردنەکانی ڤیتامینەکانی تر ڤیتامین بیەکان لە سەوزە و میوەکانە هەن. تێکچوونی خواردنی کەسێک لە هەر جۆرە لەمانە بە شێوەیەکی بەردەوام ئەبێتە هۆی تێکچوونی ڕێژەی ڤیتامین لە کەسەکە و دواجار تەئسیر لەسەر ماسوڵکە و دەمارەکانێکە بەڵام ئێمە جسمی ئینسان وا وا خوڵقاوە خوای گەورە وا دروستی کردوە کە مەخزەنی هەیە یانی واتە save ی هەیە ئەوە مەسەلەن ڤیتامین دو بە دوانزە ئەبێ ماوەی ساڵێ دوو ساڵ کەسەکە هیچ چێ جۆرە هینێک ناخوا ئینجا تووشی ئەو حاڵەتە ئەبێت بەڵام بۆ ئەوی توش تووشی ئەمانە نەبێ ئێمە هەر بەردەوامی بۆ کەسە ئەڵین مەسەلەن هەیە خواردنەکەش ئەخوا ئیسفادەی لێ ناکات لە ڕیخۆڵەکانیا گۆشتەکە خوا نامژێت و ناچێتە جسمیەوە یان ڤیتامینەکە خوا توێن هەر نیشانەیەکی هەست پێکرد واتە تێکچوونی هەزم تێکچوونی هەرس تێکچوونی نیشانەکانی جسمی هەبوو ئەبێ ڕێنمایی وەرگێ و سەردانی پزیشکات و حاڵەتەکەی خۆی باس کا بۆ ئەوی نەگاتە ئەو مەرحەلە متقدمەی کە جەنابە باسە کرد زووتر هەستی پێ بکرێ بۆ ئەوی لە کاتی پێویستە چارەسەری پێویستی بۆ وەرگرێت. زۆر باش جا دکتۆر لای خۆمان زۆر جار ئەها کەسێک ئەگەر لە پڕا هەڵەسێ بە قسەی جەنابت ئاوا بەر چای ڕەشایەکی پێ دێ یان سەری گێژە چێ یان هەندێک جار بەداخەوە تووشی بورانەوە بێ بورانەوەشی تێ ئەڵێن لەوانەیە زەختی دابەزیبێ لەو کاتە ڕێک تەماتەی شتێک ئەهێنن تۆزێ خوێی پێوەکەین پێی نەڵێن با زەختی بەرز بێتەوە ئێستا لانەیە زەختیش نەبێت تەنانەت لانەیە کریستاڵەکانی گوێی ناوەڕاستی بە دەستار هۆکارێ بەڵام لە لای ئێمە زیاتر هەرە خوێ بەرێ لە ڕووی پزیشکیەوە دکتۆر بەڕاستی دروستترین کار بۆ کەسی وا چییە بۆی کە هەگەر بۆ نمونە هەر زەختی دابەزیوە بتوانین هاوکاری بین؟ ئەگەر مەسەلەن تۆ لە شوێنی ئیشەکەتا هاوڕێکەو تووشی ئەوە بێ یان یەکێک لە شوێنێکی ترا سوتفەی حاڵەتی واکا باشترین شت ئەوەیە. یەکەم کەس کەسەکە ڕاکشێنی و قاچی بەرز کەیتەوە هەندێک بە ڕێژەیەک کە لە سکی بەرزتر بێ بۆ ماوەی دەقەیە دوو دەقە ئەم حاڵەتە ئەگەر پەیوەندی بە زەختەوە بێ ئەگەر پەیوەندی بە گوێی ناوەڕاست بێ لەم کاتە هەر کەسەکە دوورەکەوێتەوە لە نیشانەیەوە ئینجارە دوایەوە ئەگەر توانرا و نزیک بوو باشترە لەو دەقەیە پەستانی خوێنی کەسەکە بە پێوە دێت خوبینیان لە خوار نۆ بە شەشەوەیە فعلەن ئەو کاتە ئەو کەسە و زەختی دابەزیوە باشترە ئێمە هەر ڕێنمایی کوردەواری خۆمانین ئەڵێین خوا گیراوەیە بگرەوە ماستاو بێ این بێ خوێی بەر بڕێک خوێی تیا بکە زیاتر و ئەمە شتێکی زانستیە ئاساییە چونکە خوێ سیفەتێکی هەیە مولولەکانی خوێن کرژەکات و توانای قەبارەی خوێن لە ناو مولولەکانی خوێنا زیاتر ئەکات بۆیە ئەو کەسە هەست بە باشی ئەکات لە ماوەی کەمتر لە نیو سەعاتە. زۆر باشە دکتۆر سەرکۆ با لەسەر دەرمانەکانیش پرسیارێ بکەین چون لە ئێستای وای لاتۆ بەداخەوە زۆرێک لەو کەسانێک کە ئەم نەخۆشی توش ئەبن ناچارن کە دەرمان بەکاربهێنن وەکو دەرمان تا چەندێک ئەمان ئەبێ دەرمان بەکاربێنن بۆ نمونە گەر کۆنترۆڵ کرا توانن دەستبەرداری بن و ئێمە زۆر گوێمان لێ بێت بۆ نمونە ئەڵێن سیر باشە، زەنجەبیل باشە، سەندی باشە، بەڵام لەوانەیە بۆ هەندێک لە دەرمانەکانی زەخت باش نەبێت. جا خۆمان بەڕێزت ئەڵێین. ئەگەر چۆن؟ خۆمان ئەڵێین. ئا ئا ئەمە باوەڕی بەڵام لە ئاخە ڕووی هەموومان تۆزێک زانستی تەندروستیەوە وایە دەست خۆش تۆزێک کە و پرسیارت کرد پزیشکیمان بۆی کە تیایە. لێمەی هاوڵاتی هۆشیاریمان هەبێ هەر کەسێک پێی وتین ئا تۆ سیر بخۆ لە هەموو دەردێک دوورەکەویتەوە نا ئەگەر سیر لە هەموو دەردێک سیریش بەشێکە جا لەوەی کە تۆ دەرمانی لێ حەزیشت لە دروست کراوە سیرە. باشە لەوانەیە هەموو گژ و گیاکان ئەمە لە تاقیگەیا و چەندین جار چۆتە ژێر ڕێنمایی کۆمەڵێ پسپۆڕی تایبەتەوە ئەنجا کراوەتە سەرەوە. دەست خۆش ئەو پرسە من حەزەکەم ئێمەی هاوڵاتی هۆشیاریمان هەبێت لەسەر ئەوەی کە لەوانەیە کەسێک بەیانیەک هەستێت گیراوەیە بخوا بۆ جەستەی باش بێت بەڵام مەرج نییە من و تۆ هەردووکمان بۆ یەک باش بین وانیە؟ وەکو زانستی تەندروستی چەند گرنگە دەرمان بە پێی ڕێنمایی بەکار بێنین یاخو لە خۆمانەوە نەڵێین وەڵا ئیتر نەعنا باشە هەموو ڕۆژێ چەپکێ نەعنا بخۆین لەوانەیە زیانیش هەیە بۆ جەستەمان یان سەرکۆ جاری وا هەیە کەسێک زەختی بەرزە دکتۆر کەسێک خۆی دەرمان بەکارەهێنێ ئەڵێ من ئەمە بەکارەهێنم تۆش ئەوە بەکار بێنە سەر دایەبەزێنێ. ئەها ئەوە تۆزێ گرفتمانە بە هاوڵاتی تەئکید بۆیە بەردەوام بە مناقەشەیەکەین. دڵنیاییەوە خۆی کاک سەرکۆ موهیمترین شت ئەوەیە ئەو کەسە ئەگەر دەستنیشان کرا کە زەختی هەیە بەڵێ. بە شتێکی کاتی وەری نەگرێ. ئەها. ئەوە لە هەمووی موهیمترە یانی زەخت هاوڕێکی هەمیشەییە بەڵام ئەو ئەو ترسناکەش نییە کە ئێمە لێ بترسین لەبەرەوە پێش هەموو شتێک کە کەسەکە دەستنیشان کرا ئەبێت ڕێنمایی پزیشکی وەرگێ ئێمە لە سەرو دەرەجەی یەکەمی زەختەوە کە پێڵێن دەرەجەی یەکەم و دووەم دەستەکەین بە پێدانی دەرمان ڕێنمایی کەسەکە کەین کە چ جۆرە دەرمانێ بەکار بێنێت. لەگەڵیا ئەوانی کە جەنابتان باسەکە وەکو سیر و زەنجەفیل و ئەوانە لە چەند توێژینەوەیەکا باس کراوە کە ئیستفادەی هەیە بەڵام ئەمانە یارمەتیدەرێکی کەمی نزم بوونەوەی پەستانی خوێنن نەک چارەسەری سەرەکی. ئەبێ چارەسەرە سەرەکیەکە دەرمان بێ و دەرمانیش ئەبێ لە ژێر ڕێنمایی پزیشکا بێ چی دەستپێکردنی و چی وەستاندنی چی کەم کردنەوەی لەبەرئەوە نابێت مەسەلەن تۆ لە خێزانەکەتانا دوو کەس زەختی هەیە ئەو عیلاجی ئەو بخوا ئەو عیلاجی ئەو مەسەلەن هەندێ عیلاج هەیە قاچ ئاوسێنێ هەندێ عیلاج هەیە دڵەکوتە دروست ئەکا هەندێ عیلاج هەیە کاریگەری لەسەر گورچیلە دروست ئەکا بۆیە یەک یەک بۆ دوو ڕێنمایی زۆر زەڕور هەیە یەکەمیان کەی دەستەکا بە دەرمان لەژێر ڕێنمایی پزیشکا و کەی دەرمانەکەی کەمەکاتەوە هەر لەژێر ڕێنمایی پزیشکا بێت یانی نابێت لە خۆیەوە ئەو کەسەی کە پەستانی خوێنی هەیە دەرمان بوەستێنێ و دەرمان دەست پێ بکا و خواردنەکانی تریش ئەوانەی کە باسمان کرد ئەمانە هەموویان یارمەتیدەرن بۆ ڕێککردنەوەی زەخت نەک چارەسەری سەرەکی بن ئەی نابێ هاوڵاتی خۆشەویست ئەگەر پەستانی خوێنی هەبوو لە خۆی بەیانی هەستێ بڵێ من ئەمڕۆ ئەر ئەو ئەکەم ئاو خۆ زۆرە خۆمەوە و ئاوی لیمۆ خۆمەوە زەنجەفیلە خۆم ئیتر من پەستانی خوێنەکەم کۆنتڕۆڵە بێ نەخێر بە پێچەوانەوە ئەگەر دەرمان بەکار نەهێنێت و لە ژێر ڕێنمایی پزیشکا ئەو زەختە کۆنتڕۆڵ نابێت. یاخوا دەستت خۆش بێ وە من سپاس بۆ بەڕێزت. چەند پرسیاری کەم ماوە بەس ئیتر کاتت ناگرم چونکە لەشی ئێوەش ساغ بێ. هاوکارانم لە کۆنتڕۆڵ پێم ئەڵێن بەتەئکید. ئێوە ئەرکێکی پیرۆز لەسەر زۆر شانتانە بۆ سپاس. چارەسەرکردنی کەسوکاری ئێمە یانی هەموو ئێوەش ئەمە کەسوکاری ئێمەن. ئەرکەکەتان پیرۆزە ئا ئاگادارتنەوە دەستت خۆش بێ ڕێنماییتان. زۆر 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 سپاس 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 بۆ بۆ ئێوەش. ڕێنمایەکانت بە هیوای ئەوەی کە ئەوەی کە گرنگە ئامانجی ئێمەیە کە گەر زانیمان هەر نیشانەی هەر گرفتێ لە جەستەمانا دەرەکەوێت بەڵێ. و پەیوەندی بە بەرزی و نزمی پەستانی خوێنەوە بێ کە ئێستا دوو بابەتی زۆر گرنگە شەکرە و زەخت با ئاوا بەو زمانەی خۆمان قسە بکەین گوێ بە هیچ کەسێک نەیەین گرنگترینمان ئاڕاستەمان بۆ لای ئێوە بێ کە بتوانن ڕێنماییمان بەرێ زۆر زۆر سپاس. زۆر سپاس بۆ ئێوەش ڕۆژێکی خۆش بۆ هەموو لایەک. سپاس. سپاس. سپاس.